سڵاوتان لەبێ هاوڕێیان، لە ڤیدیۆیەکی نوێ گەڕامەوە لاتان. ئەمجارە باسی episode ی شەشەمی وەرزی دووەمی زنجیرەی House of the Dragon تان بۆ ئەکەم. هیوادارم بە دڵتان بێ. Subscribe لە بیر مەکەن و لایکمان کەن و گەر حەزیشتان کرد زەنگۆڵەکە on کەن بۆی کە ئاگاتان لە ڤیدیۆکانی من بێ. با دەست پێ بکەین. ئەم ئەڵقەیە دەستپێکێکی زۆر جیاوازیە بوو. هێزێکی گەورەی لانستەرەکانمان پیشانەیە بە سەرکردایەتی جەیسن لانستەر ئەگەنە ناوچەیەک بە ناوی گۆڵدن توثەوە. خێزانی لەفردەکان ئەو شوێنە بەڕێوابەن و دەسەڵاتیان بەدەستە. چەند گفتوگۆیەک ڕۆیا لە نێوان هەردوو خێزانەکەیە، لە نێوان لانستەرەکان و لەفردا، کە جەماعەتی لەفرد دەڵێن ئێمە ئامادەین لەسەر فەرمانی ئێوە دەستکەین بە هێرش بۆ سەر ڕیڤەرڕەن و هارنهاڵ، واتایانەوێ هارنهاڵ داگیر بکەن و لە دەیمن ڕزگاری بکەن. بەڵام جەیسن لانستەر باسیەوەکە کە ئەڵێ نامەیەک بنێرە بۆ کینگز لاندین بۆ براکەم. جابوانی کە نازانن هەر خۆی دیارە، یعنی ئەم شتە لە season ی یەکەمیشا هەبووە. جەیسن و تایلند لانستەر هەردووکیان بران و بە حساب دوانن، بەڵام لە ژیانی ڕاستە یەک ئەکتەر ڕۆڵی هەردووکیان بەرجەستاکە. جەیسن ئەڵێ نامەیەک بنێرە بۆ براکەم، پێی بڵێ ئێمە کاتێک هێرش ئەەکەینە سەر هارن هاڵ کە ئەیمند خۆی لەگەڵمانا بێت و ڤەیگاریش بهێنێ. واتە بە شێوازێک قسەکەکە وەک بڵێ ئەم فەرمان بەسەر ئەیمنداکە، لە کاتێک ئێستا ئەیمند خۆی بە پاشا زانێ و فەرمانەکان هەمووی ئەو دەریەکات. جا ئەوەی کە لەم دیمەنە زۆرم بەدڵ بوو، هەروەکۆ زانین لۆگۆی لانستەر یاخود با بڵین ئاڵاکەیان لە ڕەنگی سوور پێک هاتووە لەگەڵ شێرێکی gold. لەگەڵ ئەو هێزە زۆری کە پێیان بوو چەند شێرێکیش دەرکەوتن لە دیمەنەکەیە کە بەجدی شتێکی زۆر جوان بوو، وردەکاریەکی جوان بوو. جا خێزانی لەفرد لە جەیسنە پرسن تا ئەیمن جوابمان لێ گێڕێتەوە چی بکەین؟ جەیسن زۆر خۆش خۆی دەعوەتەکە ئەڵێ ئێمە لێرە ئێسراحەتێکەکەین و پیاوەکانی من ڕێگایەکی دووریان بڕیوە. هەر دوای دیمەنەی لانستەر یەکسەر دیمەنێکمان هەیە کە ئەیمن دە زۆر تووڕەیە بە قسەکانی جەیسن لانستەر. نامەکەی پێگەیشتووە، ئەڵێ جەیسن خۆی بە چیە زانێ کە بە من بڵێ وەرە بۆ ئەوێ و فەرمان بە من بکە؟ و لە تایلەندی برای تووڕابێ، ئەڵێ لانستەرەکان ئەوەنە کەم بوونەتەوە، ئەوەنە لاوازن، بەبێ ئەوەی dragon ێکیان لەگەڵا بێ ناتوان بڕۆن بۆ هارن هۆڵ. یەکێکی دیکە لە باسە گرنگەکانی ئەم کۆبوونەوەیە ئەوە بوو کە ناوی گرەیجۆیەکان هاو ئالیسن پرسیاری ئەوەی کرد گرەیجۆیەکان وەڵامیان چییە، واتامان قەڵەڕەشێک یاخود با بڵێین نامەیەکیان بۆ ناردوون بۆ ئەوەی کە داوایان لێ بکەن لەگەڵ تیم گری نابن، بەڵام جارێ جوابیان نەگێڕاوەتەوە. یەکێ لە وەزیرەکان ئەڵێ The Red Kraken کە داڵتن گرەیجۆیە و ئێستا لەو کاتە سەرکردەی گرەیجۆیەکانە، ئەڵێ کاتێک جوابەگێڕێتەوە کە بزانێ سوودی ئەو advantage ی ئەو لەگەڵ کام لایەنەیە، واتە ئەگەر داڵتن گرەیجۆی لەگەڵ تیم گری نابێ ئیسفادەی زیاترەکە یاخود لەگەڵ تیم بلاکا بێ. هەر بۆیە داڵتن هێشتا جوابی لێ نەگێڕاونەتەوە. جایتر کۆبوونەوەکە بەوە کۆتایی هاو ئەیمن بە سێر کریستن کۆڵ ئەڵێ تۆش دەست بکە بە هێرشکردنە سەر هارن هاڵ و ئیتر بیر لەوە بکەرەوە کە ئەوێ داگیرکەی. هەرچەنە سێر کریستن کۆڵ لەگەڵ ئەو پلانەیە نییە، چونکە ئەڵێ ئێمە لە ڕوکسڕێست خەڵکێکی زۆرمان لە دەستیاوە، با لانستەرەکان لەوێ ئیشی خۆیان بکەن، با ئێمە هێرش بکەینە سەر شوێنێکی یان خەریکی شوێنەکانی کە بین. بەڵام ئەیمەند هەر لەسەر قسەی خۆی سوورە. نازانم هەموان زۆر بە دەیمن تووڕابن، زۆر پێی ناخۆشە کە دەیمن لە هارن هاڵا ئەیانوێ داگیری بکەن. ئەنجایتر پلانەکە ئەوەیە کە لانستەر لە لایەکەوە هێرش بکاتە سەر هاڵن هاڵ و لە لاکەی کەشەوە جەماعەتی سەر کریستن کۆڵ هێرش بکاتە سەریان. دواتریش ئەیمن بە ڤەیگارەوە دەرەکەوێتەوە. پلانەکەیان هەر تقریبا کەمێک دووبارەیە وەکەوەی ڕوکس ڕێست، بەڵام ئەم جارە لانستەرەکانیان لەگەڵە. جا ئەیمن قسەیەکی کرد وتی مامم کە دەیمنەکە، وتی مامم challenge ێکە کە بەخێرهاتنی یەکەم و زۆر حەزەکەم ڕووبەڕووی بمەوە، ئەگەر ئەو بوێرێت ڕووبەڕووی من ببێتەوە. واتە ئەیمن لە ئێستا خۆی زۆر زۆر بە مهیم و بە دەسەڵاتدار و بە هەموو شتێک ئەزانێ کە ئەم قسانە ئەکات. ئەنجا دیمەنی کۆبوونەوەی council ەکەی ڕنێرا یاخود با بڵێین تیم بلاکمان هەیە. ئەوی کە لێرە گرنگ بێوەیە کە کۆرلس ڤەلاریان دەرکەوت بە هاندەکە و ڕنێرا بینی کە قبوڵی کردووە ببێ بە دەستەڕاستی ڕنێرا و دواتر ڕنێرام کۆبوونەوەی بۆ ڕێخستووە کە بە وەزیرەکانی بڵێ پێویستمان بە dragon rider ە، dragon سواریانەوەی بۆی کە سێ dragon یان هەیە بێخاوەنن، جارێک کەس خاوەنی ئەم dragon انە نییە. ڕنێرا شەوێ سوود لەم dragon انە ببینەوە، هەر بۆیەم کۆبوونەوەی ڕێخستووە، کەسێکی دۆزیوەتەوە کە پێی وایە ئەکرێ ببێ بە dragon سوار و dragon ەکان قبوڵی ئەکەن. ئەو کەسەش سێر ستێفنە کە یەکێکە لە سوار چاکە بەهێزەکانی تیم بلاک و دەمێکە خزمەتی ڤسێرێس و ڕنێرا ئەکات. جایتر بۆ لەم عالەمە سێر ستێفن دارکلنی هەڵبژارد لەبەرئەوەی کە پشتاوپشت سێر ستێفن لە عایلەکەیانە کەسێک هەبووە بە ناوی ئێریانا تارگاریان، واتە ئەم ئێریانا تارگاریانە شووی کردووە بە کەسێکی عایلەی دارکلنەکان، ئیتر کە نەوە نەوە لەدایک بوون سێر ستێفنیش یەکێکە لە نەوەکان و واتا خوێنی تارگاریانەکان لەناو جەستەیا هەیە و لەناو دەمارەکانی هاتووچۆکە. ئینجا ئەو کەسەی کە ناویان هێنا ئێریانا تارگاریان، ئەمە لە کتێبەکەیان نییە، بۆ زنجیرەکە دروستکراوە، چونکە بۆیە هەر وەکو باسمان کردوە پێشتریش ئاگادار بن هەموو شتێک ڕێک وەکو کتێبەکە نابێ و گۆڕانکاری تیا بێت زنجیرە live action ەکان، ئیتر House of the Dragon بێ یاخود هەر زنجیرەیەکی کە بێت. ئەنجا دیسان دەیمن و ڤیژنەکانیمان هەیە، بەڕاستی وەکو لە ڤیدۆکانی کەش ئاڵێم بێزار بووین بێزار بووین، بۆیە باسێکی کورت یەکەم ئەوەی کە لێرەیە گرنگ بێ ڤیژنی ئەم جارەی ڤیسێرس دەرکەوتایە، بەڵام ئەتوانین بڵێین قسەکان کەمێک دووبارە بوو، هەرو قسانە بوو کە ڤیسێرس دەڵێ من پشگیری تۆم کردووە، من چۆنەڵی پارێزگاریم لە تۆ کردووە، کەس تۆی نەویستۆ. قسەکان زۆر دووبارە بوون، هەر لە season ی یەکە هەموویمان بینیوە، بەڵام ئەو خۆش بوو کە ڤیسێرسمان بینیەوە. و دواتر دەیمن کە لە vision ەکە چێتە دەرەوە چەقۆیەکە خاتە سەر ملی لۆرد سایمن، ئەڵێ تۆی وام لێیەکەی کە ئەم شتانە ببینم. ئەنجا دەیمن بە تووڕەیی ئەڕوا بەرەو لای کاراکسیز، ئەوێ لەگەڵ dragon ەکەیا بڕوا و شتی کۆکرۆتەوە، ئەیەوێ هارن هۆڵ بەجێ بێڵێ، بەڵام لەوێ کێمان هەیە؟ ئالیسمان هەیە، تر قسەی لەگەڵ ئەکات و پەشیمانی ئەکاتەوە، هەنێ قسەی پێ ئەڵێ، هەنێ زانیاریە تێ جیاواز لەوە. دەیمن لە دواییە داوای یارمەتیەکە لە ئالیس، هەنێ زانیاری گرنگیاتێ و بڕوا ناکەم ئەو دیمەنانەی کە پەیوەندی بە دەیمنەوە هەیە و پەیوەندی بە هارن هاڵ و vision ەکانیەوە هەیە پێویست بە باسکردن بکە یاخود پێویست بە شیکردنەوە شتێ بکە کە لێی تێنەگەیشتبن. دڵنیام هەمووتان لێی تێگەیشتوون چونکە دیمەنێکی زۆر ئاسایی بوو. ئەنجایەتە سەر ئەو دیمەنەی کە سیسمۆکی تیا بینین کە بەڕاستی dragon ێکی زۆر جوانە و ئەتوانم بڵێم لای هەمومان بۆ شێوێ بوو کە dragon ەکانی دێنەرێسی بیرەهێناینەوە، شکڵ و شێوەی زۆر لەوانە چوو. ئەنجا لە دیمەنەکە dragon keeper ەکانمان هەیە، جسێرس و ڕێنێرامان هەیە لەگەڵ سێر ستێفن. جسێرس و ڕێنێرا وەساون سەیرەکەن بزانن پلانەکەیان سەرەگرێ یاخود نا، هەر بۆیە dragon keeper ەکان دەست دەکەن بە گۆرانی وتن بۆ ئەوەی کە سیسمۆک بانکەن و چۆنەڵی نیشانەی ئەوەی بەنێ کە کەسێکی تازەیان بۆ هێنا بۆی کە بێ بە خاوەنی ئەو سیسمۆکیە. سەرەتا کەمێک ها بە تووڕەیەوەیەت، بەڵام چۆنەڵی هێمنیەکەنەوە و ئەویش سەردانێت بۆ ئەوەی کە سەر ستێفن بچێتە سەر پشتی و ستێفن بە حساب بێ بە خاوەنی سیسمۆک، بەڵام سیسمۆک فێڵیان لێیەکات، هەر کە ستێفن لێی نزیکە بێتەوە هەڵەستێتەوە و ئاگری تێبەرە. جیاواز لەوە یەکێک لە dragon keeper ەکانیش ئەکوژێ. ئەگەر دیقەتتان تیا بێ وردەکاریەکی تیا بوو، dragon keeper ەکە لەو کاتەیە کە ئاگرەکەی پێوەیە چەقۆیەک دەرێنێ سەری خۆی بڕێ بۆ ئەوەی کە ئەو ئازارەی کە بە ئاگرەکە ئەیچێژێ زوو کۆتایی بێ، یەکسەر خۆی ئەکوژێ. ئەنجا دیمەنی دانیشتنەکەی لۆرد لارس و ئەیمەندمان هەیە کە چەند شتێکی گرنگ و شتێکی کۆمیدی تیا ڕوویە. لارس باسی ئەوە ئەکا کە خەڵک تووڕەیە لێیان، باسی ئەوە ئەکەن خواردنیان نەماوە، نان نییە بیخۆن، ئەوەی کە هەیە بیخۆن بەس ماسییە، ماوەیەکی زۆرە هەر ماسیە خۆن، بۆیە تاقەتیان لە ماسی خواردن چووە و پێویستیان بە گۆشتە، پێویستیان بە میوەیە، ئەم شتانە لە ناو کینگز لاندینا نەماوە. هۆکارەکەشی بۆچی ئەگەڕێتەوە؟ بۆ نمونە بۆچی گۆشت نەماوە؟ چونکە هەمووی یان ڤەیگارەی خوا یان پلە بەرزەکان، واتە بەس پاشاوان گۆشت ئەخۆن لەگەڵ ڤەیگارا، ئیتر خەڵکە داماوەکە وەتا فەوتاون. جا وەرن ئەم دیمەنە زۆر زۆر بەقوەت بوو. دوابەدوای ئەو مەوزوعەی خواردن و کینگز لاندینەکە، لۆرد لارس باسی مەوزوعێکی کە ئەکا، ئەویش ئەوەیە کە بە ئەیمن دەڵێ تۆ ئێستا پێویستە بەوەیە کە hand ێک هەڵبژێری، با بڵێین دەستە ڕاستێک هەڵبژێری. ئەڵێ سێر کریستن کۆڵ هی ئەیگۆنی براو بوو، خزمەتی ئەوی کردووە، تۆ خۆ پێویستە بە دانەیەکی تایبەتە. ترەوە ئەیەوێ فێڵ لە ئەیمند کا و بەحساب بۆی کە خۆی هەڵبژێرێت و بچێتە ناو مێشکی ئەیمندیشەوە. بەڵام ئەیمند زۆر بە قوت جوابیایەتەوە، ئەتوانم بڵێم ئەوە گەورەترین سوکایەتیە تا ئێستا بە لۆرد لارس سترۆنگ کرابێ لە زنجیرەکەیە. ئیتر ئەیمند پێڵێ ئەو ئەرکە ئەسپێرم بە تۆ و قسەکەی تەواو ناکا. لۆرد لارس جوابیاتەوەڵێ زۆر سپاس دەکەم، هەرگیز چۆنەڵی پێشبینیەوەم نەکردووە کە من ببم بە hand و یان ئەو داوایەم هەبێ. ئەیمند قسەکەی پێبڕێنجا پێڵێ مەبەستم لەوە نەبوو کە تۆ ببی بە hand ی من هەی بۆق، مەبەستم لەوە بوو کە قەلەڕەشێک بۆ ئۆتۆ هایتاوەری باپیرم بنێری و ئەو بگەڕێتەوە و ببێت بە hand ی من. بەجدی ئەی من زۆر زۆر خەتەر و ترسناکە. لارس فێڵی لە زۆربەیان کردووە کەچی پێی نەکرا لەگەڵ ئەی مندا. ئەنجا گراند مایستەر یەتە ژوورەوە و پێیان ڕاگەیەنێ کە پاشا ئایگۆن خەبەری بۆتەوە و هەناسەدانی لە جاران زۆر زۆر باشترە. تر بۆیە ئەیمن دەچێ بۆ لای براکەی سەردانیەکە بزانێ ئەیگۆن چۆنە و ئەوێ بزانێ شتەکانی بیر ماوە، لەبەرەوەی هەر وەکو بینیمان ئەو کەسەی کە ئاوای لە ئەیگۆن کرد ئەیمن برای بوو بە ڤەیگارەوە. ترە چە پرسیاری لێیەکا بە ئەیگۆن ئەڵێ ئایا چ شتێکە بیر ماوە؟ ئەیگۆنیش بەدڵنیایەوە بیری ماوە کە ڕووداوەکان چۆنە، بەڵام لە ترسا ئەڵێ هیچم بیر نەماوە و ئەیمن کەمێک عەزێتیە دەسەخاتە سەر برینەکانی و پێڵێ تۆ challenge ی مەیلیس کرد، شەڕە لەگەڵ مەیلیسا کرد کە ئەمەش کارێکی گەمژانە بوو. تر ئەیگۆن دووبارە ئەڵێ من هیچم بیر نەماوە. ئەویش لە ترسایە چونکە ئێستا کەوتۆتە سەر جێگا، بە دڵنیایەوە ئەیمەندی برای دەسەڵاتی زیاترە و زۆر بە ئاسانی ئەتوانێ بیکوژێ. ئەنجا دیمەنێکی گرنگی ڕێینامان هەیە کە لەگەڵ یەکێک لە کوڕە بچوکەکانی ڕنێرا لە The Vale پیاسە ئەکەن، بەڵام ئەوەی جێی سەرسوڕمانە بەشێکی شوێنەکەمان پیشانەیە گژوگیاکەی بە تەواوەتی سووتاوە، هەرچی مەڕ لەو شوێنە هەبووە سوتاون بەشێکیان خوراون تەنها ئێسکەکانیان ماوە، کە ئەمەش مانای ئەوەیە لەو شوێنەیە dragon ێک هەیە. دواتر لەیدی جەین ئارنیە کە بە رێینا ڕاگەیەنێ شوێنێکی کەی بۆ ڕێخستوون و ئەیەوێ ئەمان بنێرێ بۆ پێنتۆس، چونکە هەر وەکو لە episode ەکانی پێشتر ڕایگەیاند وتی ئێمە داوای ئەوەمان کردوە کە dragon ێکی گەورەمان بۆ بنێرن و پارێزگاری لە Vale ەکە کەن، ئەنجا من پیاوەکانی خۆم ئەنێرم کە شەڕ بۆ تیم بلاک و بۆ ڕنێرا بکەن. و بە دڵی نەبوو کە ئەمان لە جیاتی dragon ێکی گەورە dragon ێکی بچووک و چەند هێلکەیەکیان بۆ ناردوون. ئیتر لەبەرەوە بۆی ڕێکخستوون کە بڕۆنە شوێنێکی کە بژین کوڕەکانی ڕنێرا لەگەڵ ڕینایە، بەڵام ڕینا لەو کاتە پرسیاری ئەوەی لێکا باسی ئەوەی لەگەڵ ئاکاڵێ dragon ێکی زۆر گەورە لە The Vale هەیە. لەیدی جەین ئارنیش ئەوەی پێ ڕاگەیەنێ کە پێشتر زانیویانە شتێکی لەو شێوەیە لای ئەوان هەیە و ئەم dragon ە پێوترێ Sheepstealer کە ئەمە ئێستا وێنەکەیتان بۆ دانێم و بەڵێ Sheepstealer ئەبێ بە dragon ی ڕینا و بەڕای من پێش ئەوەی کە The Vale بەجێ بێڵن ڕینا ئەم dragon ە ئەکا بە هی خۆی، بۆیە بەهۆی ئەوە لەیدی جەین ئارن ئەڵێ قەیناکە لێرە بمێنەوە و مەڕۆن، چونکە ئەگەر ئەم dragon ە ببێ بە هی کەسێک ئیتر فەرمانی ئەو جێبەجێیەکا و پارێزگاری لەو شوێنەکا کە ئەو پێ ئەڵێ. جا هەر لەم دیمەنە ئەم dragon ە بچووکە جوانەمان بینی کە تۆزێک دەرکەوت بەڵام لە social media زۆر زۆر باس کرا. بۆ ئەوانەی کە نازانن ئەمە ستۆرم کلاودە بە بچووکی کە یەکێک لە کوڕە بچووکەکانی ڕنێرایە. دیمەنێکی ئالن و ئادەممان هەیە پێکەوە کە دوو کوڕە bastard ەکەی کۆلسن باسی ئەوە ئەکەن کە ئالن پلەی بەرزکراوەتەوە و ئادەم ئەڵێ باوکم منی پشتگوێ خستووە و ئەو بابەتانە باسەکەن کە دڵنیام هەمووتان لێی تێگەیشتوون، بەڵام یەک وردەکاری زۆر جوانی تیا بوو من حەزم کرد باسی ئەوە بکەم، ئەویش ئەوەیە ئالن لەو کاتەیا سەری خۆی ئەتاشێ خۆی کەچەڵەکاتەوە، ئەو قژەی کە بەسەریەتی سپییە و بۆیە خۆی کەچەڵەکا بۆی خەڵک نەزانێ کە ئەم کوڕە bastard ەکەی کۆلسە، کە ئەمە یەکێک بوو لە وردەکارییە زۆر جوانەکان و من بەدڵم بوو. ئەنجا بەڕای من لەم episode ە دوو دیمەنی تایە کە زۆر زۆر گرنگ بوون، چونکە بەڕاستی ئەمە episode ە لە چاوانیکایە زۆر باش نەبوو، بەڵام دوو دیمەنی تایە کە زۆر گرنگ بوون، یەکێکیانم زۆر بەدڵ بوو، ئەویش ئەوەیە کە لەیدی میزەریا یەت بۆ لای ڕنێرا پێڵێ کە دیاریەکانمان نێردراون. جا لەو کاتە ئەمە شتێکی سەیر بوو، هەروەکو چۆن جسێرس شۆک بوو لەو قسەیە، ئێمە شۆک بووین نەمانزانی بابەتەکە چییە، بەڵام دیمەنی دوای ئەوە زۆر جوان بوو، یەکسەر شتەکەی بۆ ئاشکرا کردین کە بەجدی بمتوانیایە reaction ی خۆم ڕاستەوخۆ لەو کاتەیە record م کردایە بۆتان. فکرەکە زۆر زیرەکانە بوو، زۆر جوان بوو بەلامەوە. ئەویش چی بوو؟ بەلەمێک دەرەکەوێت لە قەراغ دەریاکانی کینگس لاندین کە پڕە لە شت و ئاڵای تیم بلاکی پێوەیە. کەسێک لەم بەلەمە نزیکە بێتەوە سێرەکا پڕە لە خواردن و میوە و ئەو شتانەی خەڵکی کینگز لاندین پێویستیانە. دواتر angle ی کامێراکە جوڵێنن دەرەکەوێ کە بەلەمێکی زۆر زۆریان ناردووە بۆ ئەوەی کە خواردن بگەیەنن بە خەڵکی کینگز لاندین، کە ئەمەش بەجدی ستراتیجیەکی زۆر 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 بەقوەت و جوان بوو بۆ ئەوەی کە خەڵکی کینگز لاندین لە تیم گرین هەڵگەڕێننەوە و وەزعەکە خراپتر کەن و هەموویان لەسەر تیم بلاک و ڕێنێرا بکەنەوە. بەجدی من ئەم فکرەیەم زۆر بەدڵ بوو، ئەتوانم بڵێم highlight ی ئەم episode ەیە ئەم شتەی کە کردیان شتێکی زۆر جوان بوو. ئەنجا دیمەنێکی ئەلیسنت هایتاوەرمان هەیە لەگەڵ گوێنی برایە کە ئەوەی کە لێرەشا گرینگ بوو دیسان ناوی دەیرن تارگاریان هاو کە بچووکترین کوڕی ئالسنت و ڤسێرسەکە، ئالسنت بە سێرگوێنی برایە ئەڵێ کە وەسفی دەیرنی بۆ بکە شێوەی چۆنە کەسێکی چۆنە، ئەویش ئەڵێ شەڕکەرێکی بەتوانایە کەسێکی زیرەکە و خاڵە گرنگەکە چییە؟ ئەڵێ کەسێکی میهرەبانە دایکی زۆر زۆری پێخۆشە بێ، ئەڵێ زۆر چاکە چونکە میهرەبانی یەکێکە لەو مواسەفاتانەی کە لە براکانیان نایبینم و ڕاستەکە چونکە براکانی کە ئەیگۆن و ئەیمەندن هەردووکیان یەک لێک خراپترن، ئەتوان بڵێم ئەیگۆن یەک تۆز ڕەحمی تیایە بەڵام بەخوا ئەیمەند ئەوەشی نییە، بۆیە هیوادارم زوو دەیرم ببینین کە یەکێکە لە کوڕە باشەکانی ئەلیسنت و یەکێکە لە شەڕکەرە بەتواناکان. ئەنجا دیمەنی دوایەوە یەکسەر کاردانەوەی خەڵکمان هەیە بۆ ئەو شتەی کە ڕنێرا کردی کە خوارن و شتی بۆ ناردوون، لە هیو هامەرەوە دەست پێ ئەکا، دەرەکەوێ کە کینگز لاندین شڵەژاویەکی زۆری پێوە دیارە، خەڵک هەمووی ڕائەکا بەشێکیان خواردنیان پێیە، هیو هامەر پرسیارەکە کە ئەمە چیە ئەڵێن queen ڕنێرا خواردنی بۆ ناردوین، تر هیو هامەر بە شەڕ و بە شەق تۆزێ خواردن لە خەڵکەکە ئەسەنێ و دەرەکەوێ هەمووی ڕائەکەن و لێرەوە ئەچێتە ناو پەرستگاکەوە کە ئەلیسنت و هێلینای کچی لێن، بەڵام ئەبێ بە فەرتەنە، خەڵکەکە ئەزانن شاژن لەوێیە و گلەییان هەیە لە شاژن و ئێستا لەسەر تیم بلاک ئەکەنەوە بەهۆی ئەوەی کە تیم بلاک خواردنی بۆ ناردوون، هەموویان چواردەوری شوێنەکە ئەگرن و. بە شێوازێکی زۆر زۆر قورس سەربازەکان ئەتوانن شاژن و کچەکەی ڕزگار بکەن. جا گەر دیقەتان نابێ لە لەقتەیەکا شتێکە گرنە ئالیسنت، خواردنێکە گرنە ئالیسنت، یەکێکم بینی پۆستی کردبوو نووسیوی باشە ئەو خەڵکە زۆر سەیرن بۆچی خواردن ئەگرنە ئالیسن لە کاتێکا داوای خواردنەکەن و پێویستیان بە خواردنە، بەڵام وەرە با جوابەکەی و پێ بڵێم کە هۆکارەکەی چییە، ئەو خواردنەی کە ئەیگرنە ئالیسند ماسییە و ئەمان خۆیان بێزار بوون لە ماسی بۆیە ئەوەی تێگرن، ئێستا گۆشتیان هەیە، ڕنێرا گۆشتی بۆ ناردوون، سەوزەی بۆ ناردوون، میوەی بۆ ناردوون، بۆیە پێویستیان بە ماسییەکە نەماوە، وەکو سوکایەتیەک ئەیگرنە ئالیسند. ئنجا کۆتا دیمەنی گرنگی ئەم episode ەوە بوو کە سیسمۆک لە ئاسماندا دەفڕێ و لە شوێنێکا ئادەممان پیشانەیە، سیسمۆک یەتە خوارەوە و ڕاوی ئادەم ئەنێ کە یەکێکە لە کوڕە bastard ەکانی کۆرلس، ئادەمیش وەکو هەر کەسێکی ئاسایی کە لەو شوێنەیا وەستاون لە دەست سیسمۆک ڕاکە، بەڵام سیسمۆک لەو هەموو کەسەیە دوای ئادەمەکەوێ، ئادەمە ڕواتە ناو دارستانەکەەوە و سیسمۆک بەرامبەری ئەوەستێ، کە ئەمەش بەڵێ بە مانایەوەیە سیسمۆک خاوەنەکەی خۆی هەڵبژار کە ئادەمە و پرسیارەکە لێرەیە ئەوەیە بۆچی لەو هەموو کەسەیە ئادەمی هەڵبژارد یاخود بۆچی تارگاریانێکی هەڵنەبژارد؟ لە ئێستایا باشترین وەڵام بۆ ئەم پرسیارە ئەوەیە کە سیسمۆک ئەبێ هەستی بەوە کردبێ کە ئادەم پەیوەندیەکی هەیە بە سێر لەینۆرۆ. سێر لەینۆر هاوسەری ڕنێرایە، ئەوەی کە پێشتر خاوەنی سیسمۆک بووە و کوڕی کۆلسە و ئادەمیش بە هەمان شێوە کوڕی کۆلسە کە زڕبرای سێر لەینۆرەکە. بۆیە کرێ سیسمۆک لەبەرەو هۆکارە ئادەمی هەڵبژاردبێ بۆ ئەوەی کە ببێت بە خاوەنی. جا کۆتا دیمەن و ئەو دیمەنەی کە زۆربەمانی بێزار کرد و کاردانەوەیەکی زۆری بە دوای خۆیا هێنا، کۆتا دیمەن بوو لە نێوان ڕنێرا و لەیدی میزەریا، ئەویش ئەوەیە کە لەیدی میزەریا باسی خۆی ئەکا و باسی ئەو شتانە ئەکا بەسەریا هاتووە، ڕنێرا باوەشی پیا ئەکا و دوای باوەشەکە ماچێکیش ڕۆیا کە بەجدی زۆر زۆر ناپێویست بوو و بەڕاستی زۆر کەسی بێتاقەت کرد. من خۆم زۆر بێزار بووم لەو episode ە بەهۆی ئەو دیمەنەوە، هەرچەنە دوو ڕووداوی گرنگی تیا بوو کە یەکێکیان خواردنەکان بوو کە ناردیان بۆ کینگز لاندین، دووەمیشیان ئەوەی کە سیسمۆک ئادەمی هەڵبژارد، بەڵام ئەم دیمەنە episode ەکەی لەلامان ناخۆش کرد و بەجدی بێزارکەر بوو، نازانم بۆچی هەر زنجیرەیەکمان حەز لێ بێت هەر کارەکتەرێکمان خۆش بوێت ئەبێ بەو شێوەی لێکەن. وە وەرن با پێتان بڵێم ئەم دیمەنە چۆن دروست کراوە. خۆی ڕاستیەکەی پێش هەموو شتێک ئەمە لە کتێبەکە بە هیچ شێوەیەک شتێکی وای تیا نییە و دواتر لە چیرۆکی زنجیرەکەشا ئەو دەقەی کە نووسراوە و ئەیخوێندنەوە پێشەوە تێستەکەن هیچ شتێکی لەم شێوەیە نەنووسراوە، تەنها نووسراوە ڕنێرا باوەشەکە بە لەیدی میزەریایە هەروەکو دڵدانەوەیەک بۆ ئەو ڕووداوانەی کە بەسەری هاتووە. بەڵام ئەم دیمەنە کێ زیای کردووە؟ ئێما دارسی. ئێما دارسی کە ئەکتەرەکەی ڕۆڵی ڕنێرا بەرجەستاکە، ئەم دیمەنە لەسەر داواکاری ئەو زیا کراوە و هەر لەبەر ئەویش تۆمار کراوە. جا هۆکاری دواکەوتنی ڤیدۆکەش هەر ئەو دیمەنە بوو، چونکە بەڕاستی کە بینیم زۆر بێزار بووم، تاقەتم نەما ڤیدۆ record کەم و review بکەم بۆ episode ی شەشەم، هەر بەتەما نەبووم داشینێم، بەڵام لەبەر دڵی ئێوە episode ی شەشەمیشم باس کرد. بەس ئەگەر دیقەتان یابێ زۆر بە بێجەوی و بە کورتی باسم کرد، ئیترەوەی کە زۆر گرنگ بوو بێ ئەوم لێ دەرهێناوە ئەومان باس کردووە و هیوادارم ڤیدۆکەتان بەدڵ بێ و هیواداریشم دیمەنی کە لەو شێوەیە دووبارە نەبێتەوە. و یەک شتیش بۆ کەسانی کە خوێنەری کتێبەکانی جیهانی گەیم ئۆف ثرۆنز بوون، گلەیی لە زنجیرەکە ئەکەن یاخود گلەیی لە هەنێ شتەکەن ئەڵێن بۆچی ئەم دیمەنانە گۆڕاوە وەکو کتێبەکە نییە، من حەزەکەم لێرەوە شتێکتان پێ بڵێم. هەر چیرۆکێک ئیتر چیرۆکی یاری بێ، چیرۆکی ناو کتێب بێ، هی ڕۆمانێک بێ، هەرچیەک بێ کە وەرگیرابێ کرابێت بە فیلمێک یاخود بە زنجیرەیەکی live action، بەدڵنیایەوە گۆڕانکاری زۆری تیا کراوە و ئەو کەسانەی کە دروستیەکەن پێیان وایە ئەم گۆڕانکاریانە پێویستە بکرێت. ئەنجا نمونەمان زۆرە، بۆ نمونە زنجیرەی فاڵاوت کە لە یاریەوە وەرگیراوە، زنجیرەی The Last of Us کە لە یاریەوە وەرگیراوە، بەڵام هەردووکیان زۆر سەرکەوتوو بوون. و هاری پۆتەرمان هەیە کە ئەویش لە کتێبەوە وەرگیراوە بەڵام زۆر سەرکەوتوو بووە. بۆیە گوێی مەیەنێ ئەو شتانە ڕوویە و ناکرێت دەقاو دەق لەسەر چیرۆکی کتێبەکە یاخود لەسەر چیرۆکی یاریەکە بڕۆن، بۆیە گۆڕانکاری تیاکەن و و ئەگەر لەسەر چیرۆکی کتێبەکە بڕۆن هەموویمان لێ spoil ە بێ. ئێستا جەماعەتی کتێبەکە کە شتە نووسن ئەمە زۆربەی spoil ە، بۆیە گەر گۆڕانکاریەکی تیا نەکەن ئەگەر بچووک بێ یان گەورەش بێ گۆڕانکاریەکە لەوانەیە spoil ێک بگەڕێنێتەوە تر بۆیە ئەم شتانەی تیاکەن. جایتر rating ی من بۆم episode ە 6.5 ئەبێت لە 10، بۆیە ئەوە نەشێمێ لەبەرەو دوو دیمەنە گرنگەی کە ڕوویا هەروەکو باسمان کرد، بەڵام زۆرم لێکەم کردەوە لەبەر دیمەنەکەی ئاخیری ئەوەی ڕنێرا و لەیدی میزێریا. ئیتر ئێوەش لە comment ا ڕای خۆتان بۆ بنووسن، چونکە ڕای ئێوەشم بەلاوە گرنگە و من هەموو comment ەکانە خوێنمەوە. جیاواز لەوە توان لە ئینستاگرام، لە تیکتۆک، لە فەیسبوک لەگەڵ مابن و لێرەش subscribe بکەن و ڤیدۆکە بۆ هاوڕێکانتان بنێرن. ئێوە زۆر زۆر خۆشەویستن، هیوادارم ئەم ڤیدۆیانەی یوتوبتان بە دڵ بێ و پشتگیری ئێوە بۆ من زۆر زۆر گرنگە. ئیتر تا ڤیدۆی داهاتوو خواتان لەگەڵ.